ڕێز و خۆشەویستی هاوڕێیان، چۆنن؟ بە هیوام باش بن. هاوڕێیان، ئەو ماوەی ڕووداوی گەرماوگەرم گەلک زۆرە، بۆ ئێمەش بە پەلە هەوڵ دەدەین هەندێک لەو هەواڵ و شتانەی کە دەگاتە دەستمان. ئەمن حەزم لێ بەڕاستی ڕۆژانە چەند دەقەیەک لەسەر وەزعی ڕۆژاوا قسە بکەین، بە تایبەتی کە میدیای باشوور، یعنی بەڕێزان، ئەو ڕووداوی ڕۆژاوا ئەمنی گەیاندە و قەناعەتی میدیای باشوور زۆر لاوازە، بەشێکی ناپاکە، بەشێکی زۆر سەرپێیە. یعنی لە کاتێکدا ئەوانە وەکو ئێمەش نین، کۆمەڵێک ئەوەیان نەملە بەنمونە، ینی دەسەڵاتیان هەیە، پارەیان هەیە، پەیامنێریان هەیە، هیوا هەیە 20 کەس بورە، 20 کەس کارمەندی هەیە. ئەی هاوار، ئێ باشە تخوا چۆن دەکرێتن لاواز بیوە؟ بۆیە جێگای سەیرە. ینی ئەو ڕووداوانەی ڕۆژئاوان ئەوە دەبینن نیشانیدا کە لایەکی میدیای کوردی کرایە، لایەکی بەشێکیان زۆر نەزانانە خەبەرێک جەزیرە بڵاوی دەکاتەوە، بڵاو دەکەنەوە، میدیایەکی fake بڵاو دەکاتەوە، بڵاو دەکەنەوە. یعنی هاوڕێیان، بەڕاستی ئەوان وەکو ئێمە نین، دام و دەستگایان هەیە. بۆیە لەو ڕوانگەوە من هەوڵ دەدەم زوو ئەلەو ڕۆژانە قسە و باس بکەین بەڕاستی لەسەر ئەو وەزعەی ڕۆژئاوا. خەبەری گرنگ کێیە و پەیامەکانیش ناگەوە. بەداخەوە برادرانی ئابلوقەی ئەهم، بەڵێ ئەوە نامە دێ، زۆر باشە. یعنی تۆ وەرە بە نمونە ئێستا ئەو برادرە نۆتە چیلۆ ناردم کۆمنتێک، ئەڵێ وەرە سەیرکە، تورکیا ئابلۆقەی ئابووری لەسەر هەموو سلێمانی دانایە، کەچی مەسرور و شاسوار و سلاعەدین بەهادینیش دەنگۆ هەیە کە چوویتە وێندەر. اتخوا بە جدی مە، ینی عیبە بە جدی، هەندێک شتێ قیەم و ئەخلاقە، قیەم و ئەخلاقە و هیچ ڕەبتی بە یەکێتی نییە. ئابلۆقەی ئابووری خرایتە سەر هەموو خەڵک، هەر نەخرایتە سەر یەکێتی. بڕۆ با تورکیا دژی ئەوە بیت، یەکێتی بی، بەستیشی هەیە دژی خەڵکی سلێمانی دەبیتن، دژی هەموو خەڵک دەبێتن. هەر ئێستا قسە باز دەکەن، بەس یەک دقیقە ئێستا دەست پێ دەکەین. با لە پەیجەکانمان بڵاوکەینەوە. بەخێربێن سەرچاوی ئێمە. پێتان دەڵێن بۆ تورکیا ئەو ماوانە ئەو هەموو هەواڵەی بڵاو دەکاتەوە لەسەر ڕۆژئاوا و بۆ شاسوار و مەسروریش ئێستا لەوێن دەرەوە دەنگ ئەو هەواڵەی هەیە کە ئەوەش لەسەریتی سلاعدین بەهادینیش بە بیهێنینە پێشتر، هەرسێکیان لەوێن دەرن. ینی بە جدی ئەوە هۆی چییە؟ با بێن قسە و باسی لەسەر بکەین، هەر کە سەر ڕێی خۆی بدا. ئەوان جوڵە دەکەن، ئێمەش حەق خۆمانە حزبی سیاسین، قسە و باسیان لەسەر بکەین. هاوڕێیان، باز دوایین شت. بەڕێزان، یەک بەر لەوەی بچمە سەر ئەوەی دوێنێ سەر لە نوێ ڕووداوەشکەی هەتککردنی گەنجێک، یعنی یەک لەو گەنجانەیە کە خۆی لە تیکتۆک بێزەڕە، باوا بڵێن بێزەڕەکانە، چکو تیمەکەیە لە ناو social media زۆر خەتەرن هاوڕێیان. ئەوانە جوێن دەدەن، ئەوانە ئادابی کۆمەڵایەتیان نەهێشتیە، ئەوانە پەروەردەی یعنی سەقافتەچیان پێ نییە و پیسترین زمان فڕێدەن. چکە من لەسەر قسە دەکەم، مەسەلەن 10,000 کەس دەیبینی، ئەو 10,000 کەسە ئەنواع بەشەرە، ینی ناکرێتن ئافرەتە داخین. بەڵام ئەو کابرایکی فەقیرە، بەخۆی گاڵتە و گەپ دەکاتن. بەڕاستی ئەوەش بوویتە دیاردە لە هەولێرێ. ئەو پارتی بانگەشەی ئەمنیەت دەکاوە، دەرکەوت هەموو بانگەشەکانی زۆر درۆ فشۆڵە. وەرە سەیرکە. بەخێر بێن هاوڕێیان، بەخێر بێن. هەمومان زانین گەنجەکی ئەولێرێ بە ئەوەی کەتنە سەری، بە سیارەی کەتنە سەری، گعێت لێکە لە فەرات پیربا لە ناو بازاڕی شەپ شاپانیان پێکرد. پیاوەکانی بارزان قەسابی دانی سویدی محامیەک بردیان، یعنی زۆر ئەزیەتیان دام، دەویان شکاند و کەتنی قۆڕیان لەگە کردبوو. ئەو ڕێبازە ڕەنگی بێ دوێ دە چەندین کەشە گەنجەش کەش هەبوو، وەخت خۆی لە 2011 بوو، بڕوا بکات پۆلێک ئاسایش بردوبیان پیساییان دەرخواردە، پێیان پێ ماچ کرد، پیساییان دەرخواردە. یعنی ئەوان هەموو نیشان دەدا مەسعود بارزانی. مەسرور بارزانی و ئومێد خۆشناو و بارزان قەساب. ئەو شارە ئەمین نییە. یەعنی بەڕاستی ئەوە یەکەم جار نییە لە سلێمانی ڕاست دەکەن چەندین جار منداڵی مەسئولەکان خەڵکیان گرت کوشت ئەوە کرد بەس ئەوە کاکە هەموو فەردەک دەیکە. سە دوێنێ ئەو کەسە کابرایە لە خۆی چوە دوو قسەی قسە چی کردی گوتی تووڕە بووە لە عمرەی گوتی من هەولێری بە عمرە نادەم. تخوا ئەوە چییە؟ نۆ دەچن لێی دەدەن. کابرایەک لە بۆ خۆیتی لە خۆی ئەوەی کردێ کفرەکەی لە چێدایە دەچوە داوای لێبوردنیشی کردێ دەڵێن کفرەکەی لە چێدایە ئەوە ئەنگۆ دەچن بە ناوی ئاین ئەوەی دەکەن. ئەبێ شەرەفیە بە جدیمە هەر گروپەک هەر دەستەوە خۆی بوویتە عەنتەر. لەو هەولێرەی سیاسەتی غابە هەیە دارستان بەهێز و بێهێز دەخوا هیچ ئەمنیەت نییە. ئەو پەڕی دەسەڵاتەکی فەوزا چێ دەسەڵاتی هەبی ئەوە دەخوا. بڕوام کە ڕۆژێک نوکتەکتان دەجێرمەوە لەسەر پاراستن و خۆم، لەسەر پاراستن و خۆم بزان چ نوکتەیەکە بەس یعنی لە مەوزوع عشکە بێت نێمەوە سەر یعنی نەبتە ئی من بەڕێزان. بۆ دیاردەکی زۆر بێ ئەخلاقیە و ئەوە عەنتەربوونی پارتیەکان پیشان دەدەوە، پیشان دەداوە ئەمنیەت لە هەولێر هیچ نییە. ئەگەر هەبی کودەتان کاک هەر کەسە کەرستە و یەکەکی دەبا و لێی دەدا و ئیهانەی دەکا. هەندێکی مەرکەزی نییە، بەڕاستی ڕاستە هەندێکی مەرکەزی نییە. بەڕێزان بینە سەر ئەوەی شاسواری. شاسوار ئەوەی کە ئێمە دەمانگوت ئەو ئێستا بۆتان دەرکەوت. تاوان ئەو هەواڵەش لە وەزارەتی دەرەوە دەرچووە، ها بۆ زانیاریتان لە ئەوە دەرنەچووە، لە ئێن ئار تی بڵاوی نەکردەوە. تا نیو سەعات لەمەوبەرە من سەیرم کرد ئێن ئار تی لە تەلەڤزیۆن و لە میدیاکەی پێی شەرم بووە بڵاو کاتەوە. باشە بە جدی، یعنی ئەگەر لاتان ئاساییە پێتان دەستکەوتە شاسوار یەکەم جارە لە دەرەوەی هەرێم لەو ئاستە باڵایانە استقبال دەکرێ. من نەمدیوە لەگەر وڵاتانی ئەوروپی و ئەوانە بێ مەسن لە لەندەنا لە ئەمریکا بووە بچی لە ئاستی باڵا استقبال بکرێ. ئەو یەکەم جارە لۆ بڵاوتان نەکردەوە ئەگەر لاتان ئاسای. وەزارەتی دەرەوە بە ئەنقەست بڵاوی کردەوە، ئێستا پێتان دەڵێم بۆ. هاوڕێیان دوو سێ سەبەب هەیە. یەک لەو سەبەبانە ئەگەر بێتەوە بیرتان من دە ڕۆژێک نابی باسم کرد کە سلاعدین بەهادین یەکێک لەو خاڵانەی بانگێش کرابوو کە ئەگەر هەوڵەکەیە پارتی بە ئاشکاش بانگەشە دەکا و ئەوڕۆ کۆبوونەوەیان هەیە کە من نەتیجەکەم بە غەڵەت تێ مەگەن. پێرێ گوتم حەوتی مانکە کۆ دەبنەوە پارتی نە دوو سەرۆکایەتیەکەیان دەداتێ نە ناوەخۆ نە ئەنجومەنی ئاسایش. دەشبینن بە وەفدەکەی پارتی زۆر لە یەکێتی بێمنەتە لە دوو خاڵ وە دەزانی یەکێتی بێ پشتی ئێرانە تەواو ئێران وەزعی شڕە، دووش ئەو حزبانەی تر وا لە خۆی ڕادەکێشین. پێویستی بە حەفتەش کورسیە، چ یەکگرتوو بی چ نەوەی نوێ بی، هەردووشیان ئەوە دەرکەوت لە بەرەی تورکیانە. بۆیە لەو ڕوانگەوە فشار دەکا و قسەک لە یەکێتی بێمنەتە. بەڵام من پێم وایە هەمووش بەخۆشیان پارتی دەزانن، ئێمە نەچینە سەر ئەو وردەکاریە. بەس گرنگ فشارەکانی تورکیا بەشی هەرە گرنگی لەسەر ئەوەیە لەگەر یەکێتی لەگەر پارتی حکوومەت پێک بینن و ئەوانە لە فامیلی خۆیتی. بۆیە بەنمونە بۆ زەخت لە کۆمەڵ ناکە، بەنمونە بۆ زەخت مەسەلەن لە یەکێتی ناکە بەو دەرەجەی، یعنی لۆ نایکە سەبەبی چییە؟ لۆ لەبەرئەوەی ئەوانە ئایدی خۆی نینە. ئەو مەسەلەن یەکێتی زەخت لە ئێران دەکا. من ئەو ڕۆژە پێم گوتنی ئەو بارەگانەی ئێران ئاپۆچیەکانی ژنەکانیان کە داخرا زەختی ئێران بوو، لەبەرئەوەی پەک هەسەدە و ینی لەگەر ئەمریکا و ئیسرائیل زۆر چوویتە پێش پەکەکە ئەوەی دەکا ئاشتی دەکا، ئێران فشار دەکاتە سەریان ئێستاکە. بۆیە خاڵی جەوهەری ئەوەیە. ئەوە یەک. دوو، هاوڕێیان لەو ڕۆژانە شەڕی کورد شەڕێکی گەورەی لەسەرە لە نێوان ئیسرائیل و بەرەی ئیسرائیل و ئەمریکا و ئەوروپا لەلایەک و بەرەی تورکیا لەلایەک. یعنی بە ئاشکرا ئەو دیوە دەبینین دوو ئیتجاه هەیە. تورکیا، ئەمریکا و ئەوروپا نازی هەر ناگرن و بەرەو ئینهیار دەڕوا لە سووریا. من تێم بگەن ئاوڕێن تکایە جملە کە دەڵێی ئەوە دێ تورکیا بەرەو خەیبەت الئەمەل بێهیوایەکی زۆر گەورە لە سووریا دەڕوا. جۆلانی دەعم پێ کرد، جۆلانی ئایدیوی نییە، باسمان کرد پێشووتر ئەمە کە منەزەمە برێم گروپەکە بەناوی ئۆپۆزیسیۆنی سووریا، ئەوانە ئایدی سەد لە سەدی تورکیان کە ئەنە کەسەش تێدایە لە عەفرین و ئەوانن. جۆلانی وەسەت بوو، یعنی تورکیا دەعمی دەکرد، بەڵام سەر بەو نییە، یعنی بڵێ هەستە هەستە دانیشە دانیشە، بەس علاقاتێکی بەرفراوانیان هەیەوە. تورکیاش. هاریکاری کرد. تورکیا لە بدایەتی ڕوخانی وا خۆی پیشاندا کە جۆلانی سەر بەوە، ئێستا جۆلانی بەزەو خۆی ڕەفتار دەکا، تەسلیمی نەبوو لەگە هەس بە تایبەتی بڕۆن سەیرکەن هاوڕێیان، یعنی تورکیا ئێستا لە میدیاکانی هێرش دەکاتە سەر جۆلانی، لەبەرەی دوو جارە جارێک چوو لەگەر هەسەدە دانیشت. ئەوە دووبارەی بکەمەوە، میدیای کوردی زۆر بە شانازیەوە دەڵێ ڕاستە ئەمریکا بە فرۆکەی خۆی بردی وەفدی قەسەدەی برد لەگە جۆلانی دای نیشان 40 کیلۆمەتریش لە دەرێ. هاوڕێیان ئەمریکیەکان چ بە خۆیان چ وەفدی قەسەدە ناسنە ئەو شوێنە کە ئەحمەد جۆلانی محەممەد جۆلانی داینیشان ناد، ئەوان دایان بەنە شوێنی کە و تەفتیشی جۆلانی دەکەن. جۆلانی هەموو زەلیلێ قبوڵ دەکە لە بەرامبەر ئەمریکا و ئیسرائیل و دەبینیوان چەکشی لێ دەتەقێنەوە و گەیشتە بن دیمەشق. ئیسرائیل ئەمریکا مەسەلەن شەرتی خۆیانی ئەمریکا و فەرەنسا لەسەر فەرز دەکەن، نۆ ئەو دەیەوێ ئەوەی لەسەر لا بکەی، مەسەلە ئێرهابیە و ئۆکەی بکرێ، ئەگەر نا هیچی پێ ناکرێ و ئەگەری ڕوخانی هەر زۆر بەسیتە، خەڵکەوە نەرێت جۆلانی چ دەی چ بکوژێت، شەڕی ناوەخۆی لۆ دروست بکرێت، چ ئۆکەی نەکرێت لە کۆمەلگای نێودەوڵەتی. بەڵام جۆلانی بۆیە لە نێوان ئەمریکا و ئەوروپا و ئیسرائیل بێگومان ئەوان هەڵدەبژێری نەک تورکیا. یعنی ئەوە خاڵێکی زۆر گرنگە کە ئێمە دەبێت بزانین جۆلانی زیاتر بەو ئیتجاهە دەیەوێت بڕۆ. لەوەی دەزانین تورکیاش گرنگە، بەڵام ئەوانە گرنگترن. ئەگە ئۆکەی نەدەنێ بە هەر تورکیا لە پشتی بی. تورکیا بەخۆی اقتصادی سفرە، چ دێ دامی سووریا دەکا، بەس ئەمریکا و ئەوروپا و ڕۆژئاوا ئەگەر ئۆکەی سووری بکەن. بۆیە یعنی جۆلانی تەمەڕدەشی لە تورکیا کردیە، بە تایبەتی کە لەگە هەسەدە دانیشت، گوتی لەگە کورد دانیشتینە و مەزلوم کۆبانی لەگەدا نەبوو. یعنی هەر وەکو زانیاری پێ تەحەدا دەکەم هاوڕێن، مەزلوم کۆبانی لەگە ئۆفدە نەبوو و ئەمریکا بە کەیفی خۆی بە تەیارەی دەیانبا و ئەو تەحدید دەکا و پاسەوانیان دەکا. کورە هاوڕێیان ئەوانە زۆر گرنگیان بۆ بیر بکەنەوە، ئەو شتە لەگە مەسعود بارزانی بکرابایە بە تەیارەی ئەمریکی و بیان بەن و مەسەن بەس پارتی ببەن و یەکێتی نەبەن و چ دەستکەوتێک دەبوو لۆ پارتی. کەسی ئەی هاوار خەندانی بەرهەمی نووسیتی واڵا کاک مەسعود ناوبژیوانی دەکا. کورە شەرم لە خۆت کە بەرهەم ساڵح، من دەزانم کابرایەکی تەمەلوقچی و نامحتەرەمی بەڕاستی خەبەری دانایە وەلا مەسعود بارزانی بڕیاری دا ناوبژیوانی نێوان جۆلانی و ئەو بکە. یەک ئەمریکا و فەرەنسا لە پشت بی چ پێویست بە مەسعود بارزانی دەکات لە کاتێکدا مەسعود بارزانی بەڕێزان نامەی نادێ لە جۆلانی، جۆلانی حسابی لۆ نەکردیە تا ئێستا جوابی نەدایتەوە و بارزانی ئەو نامەی نارد لەولا لە ترسان چوو ئێران، ئەو لە بۆ یەک نامەی وەفدەکی ڕەوانی ئێران کردیە بەراعەتی دا. ئەگە بچی وەفد لە مەعبەینی هەسەدە و ئەوەی ڕێ بکەوی کە ئێران گڕ دەگری، کە ئێران گڕ دەگریتن. نازانم ئەو قسە حەلەق و بەلەقانە چێ دەنگی بەرهەم ساڵا، یعنی بە جدی ئەو میدیایەکی هەیە ماشێت وەڵا نێچیر دەست. جا با بچتە ڕۆژئاوا. ئەمریکا و فەرەنسا لە گشت علاقاتی ئەمریکا و فەرەنسا لە گشت علاقاتی کورد و ئەسەدە و جۆلانینە. چ پێویستیان بە مەسعودە هاوار بە فڕۆکە دەیبا ئەوە دەستی نا کاک مەسعود، ئەوە هەموو بەرتیل و تەمەلوقە، بەرتیل و تەمەلوقە. ئەو دەیانەوێ خۆیان لای مەسعودی ئەوە بکەن. کاکە وەڵای بە زۆرم نەینێ، باشوور وەزعی جارێ خراپە، زۆر زۆر خراپە، بە تایبەتی پارتی. یعنی لەو پێشتر هەر ئەوان لە هەولێر سەنتەر بوو، ئێستا ڕۆژئاوا سەنتەرە. یعنی ئەگەر هەولێر معاملەی لێ نەکا ئەوە دەبتە دەستکەوت لۆ خۆی، ئەگەر نا سەری دەخوا. ئێستا من دێمە سەری، سەری هەولێریش دەخوا. هەولێر ئەو هەموو جوڵە لە انتقام بکە لەگەر تورکیا، لەگەر ئەولا ئەولا لەگەر ئەنا کەسا بڕوا بکە سەری مەسعود بارزانیش دەخوا. مەسعود لە بەرەیەکە، بەرەیەکی زۆر خراپە هاوڕێیان. بۆیە خاڵی دووەم، تورکیا هات گوتی تورکیا دەزانێت ساڵێک زیاترە ئەو پرۆژەی ئەمریکا ئیسرائیل خەتی داوت هەیە لە شەڕی حەماس. ئەردۆغان و تورکیا وایە زانی شەڕی حەماس و ئیسرائیل یەک هەفتەیە، تێم دەگەی یەک مانگە و کۆتایی دێ، نازانی گۆڕینی ڕۆژهەڵاتی ناوەڕاستە. بۆیە تورکیا دەزانێت ئێستا بەشی شێر لە منتیقەی بەرکورد دەکەوی. کورد بەهێزترین کارتە لە منتیقەی لە دوای ئەمریکا و ئەوروپا و ئەوانەوە ئەترسێ، بۆیە پەنای بۆ ئۆجەلان برد. کورە هاوڕێیانەوە بە سەیرکەن بەرپرسی هەموو گورگە بۆرەکان فاشیشترین گروپ دەرێ ئۆجەلان دەی بێتە ناو پەرلەمان. لە کاتێکێکە بچی دەبی یەک کۆمەڵبەندی دەستوری بگۆڕدرێ. ئەو لە ئەردۆغانیش زیاتر دەستە پێش. لۆوە دەکەن، لۆوە دەکە ئەوروپا تورکیا. لەبەر ئەوی دەست دەیەوێ زەرەر لە نیوەی بگەڕێتەوە قازانجە قازانجە. تورکیا هات پەیامی ئەوەی دا ئیسرائیل و ئەمریکا لۆ چاوی گەشی کورد نییە هاوڕێیان تکایە، یعنی ئەمریکا و ئیسرائیل و ئەوروپا یعنی وڵاتی ئینتیهازین، وڵاتی مەسلحەتچین، چاوی گەشی کورد لە بە ئینسانیت و حەقخوازی نییە لە دنیا. وا خواسرایە خەتی داودی ئیسرائیل مەسەلەی غاز ئەوە بەر ئەو مەوقعە بکەوێت کە کوردە و کورد ئیسپاتی خۆی کردیە هەسەدە. هاوڕێیان هەسەدە لە شەڕ بدۆڕێ ئەو بەرخودانەی لە بەنداوی ترشین دەیکا لەو 10 ساڵەی 11 ساڵەی ڕابردوو خۆی ئیسپات کردیە خۆ یعنی ئەمریکا و ئیسرائیل دوو جوندیان نەکوژرایە لەو مەنتیقەی کوردە شەهید دەبی کوردە قوربانی دەدا لەو هێزە بە ئیرادەی زیاتریان نییە نێ بەدیلیان نییە درۆزەکان دەروزەکە دروزەکان ئەوە دەیانبینی هێزێکی بچووکن ئیرادەشیان وەکوان نییە هیچ هێزەشکە بەدیلی هەسەدە نییە لە مەنتیقە کە لەوان نزیک بێ وەکو مەسەلەن شیعە و سوننە نەبی لێیان هەڵگەڕانەوە کاموزار ناچارن لەگە هەسەدە بکەن و هەسەدە ئیسپاتی وجودی خۆی کردێ کاچی خۆم ئەمریکا و ئیسرائیل دوو جوندیان لە ڕۆژئاوا نەکوژرایە نەکوژرا ئێ ئەوان دێن بالمقابل قازانجەکە وا دەخوازی دەعمی ئەو هێزە بکەن وەکو گوتمان لە سووریا لە ڕۆژئاوا لە هەموو دەوڵەتە عەرەبیەکانی وەکو مەسەن هێزە عەرەبیەکان حەماس و حزب الله و نازام جیهاد و هەمووی چەکیان کلک و باڵیان دەکەن کەچی کلک و باڵ دەدەنە هەسەدە بەهێز بە علاقاتی نێودەوڵەتی لۆ لەبەر ئەوەی قازانجیان لەگە قازانجی کورد یەکانگیر دەبیت لەو ڕوانگەوەیە یعنی کەس نەڵێ ئەوە بووی هاوران من ئێستا هاتم وەزارە خارجی ئیسرائیل کە ئێستا فرعونی منتیقەن فرعونی منتیقەن بەداخەوە یعنی ئەو واقعەکە فرعونی منتیقەن بڕیاردەر لەسەر ئەمریکا و ئەوروپاش لۆبی ئەمریک جوولەکە ترامپی هینایەوە ترامپ غەڵەت بکات جێی دەگرن بڕوام پێ بکە من ئەو قسەیە دەڵێم یعنی تێمەگەن ترامپ خەتەرە بەڵام لە ترامپ هیچ نییە لە بەرامبەر لۆبی جوولەکە ئەوانی نایتیانە پێش هەر زۆر بە بەسیتی بە سەدان سیناریۆ لاشی دەدەنەوە بۆیە هیچ ترس لە ترامپ نییە کە زۆر میدیای کوردی لە ترامپ دەدرسێ ئیسرائیل بڕۆنە سەر لاپەڕەی وەزارەتی خارجی ئیسرائیلی بزانە هەموو دیدارەکانی جارێ ئیسرائیل لەسەر ئەوە نییە کە دەیەوێ ئەو ڕێڕەوەی بسەپێنی ئەویش ئەو ڕێڕەوی داوت ئێستا دوو چارەسەر هەیە ڕێڕەوی داوت هەیە فکری عوسمانیزمی ئەردۆغان هەیە بەڕێ ئینگۆ چێ دەبی بباتەوە بێ گومان دەبی ئیسرائیل بباتەوە نقاش تێدا نییە تورکیا من یەک جملەتان پێ دەڵێم ئەوە ئی خۆم نیە ئی برادەرێکمە ئەو جملەیە جێ لێ ڕابگرن تورکیای ئەمڕۆ ئێرانی سبەیە تورکیای ئەمڕۆ ئێرانی سبەیە ئەوە زۆر گرنگە تورکیا بە خۆشی لە خۆی دەترسێ بۆیە دێت ئاشتی لەگە کورد دەکا ئۆجەلان دەینێ ئۆجەلان ئەینێ ئەڵێ تا ئیسرائیل و ئەمریکا ئەو من بەورەقەی کورد سەرچاوەکەی کە هەمووی ئاپۆچینە بەوەی دەتانگرم ئیسرائیل هەستا وەزارەی خارجی وەزیری خارجی لەگە ئیلهام ئەحمەدەک تەلەفۆنی کرد کە تورکیا پێی دەرێت تیرۆرست تەلەفۆنی کرد بەبێ بەکەڵ دای هەموو میدیاش ئێستا ئەوڕۆ دەرێ دەبی حدود لە بۆ جێشی تورکی دابنرێ لە بەرامبەر ئەو هێرشە یەک مانگە قارەمانانە هاوشێوەی کۆبانی شەڕڤانان مقاومەت دەکەن هەموویان بە دوێنێ ماکرۆن مەتعی کرد ئەرێ ئەو عادل باخەوان لەک وەزعی کورد خراپە لە ئەگەر لەوەی دوور ئێستا ئەو ماکرۆنی سەرۆکی مەتح و سەنای کرد و کەس باسی باشوور نەکرد نازانم خۆیان تێکەر دەکەن یعنی قەزدم لە زەدەی هاوڕێیان پێشووتر ئەڵمانیا، پێشووتر وەزیری خارجی فەرەنسا ڕوونکردنەوەی دا وتی ئەمە نەمانگوتە دژی، پێشووتر نازانم ئەوەی ئەمریکی گەورە گەورە باڵا کاج خۆم ئەو دەستکەوتە ئەوانە لە حاکمیەتی دنیانە چێنە یعنی چین و رووسیاش ئەو کاریگەریان نییە رووسیا دۆڕا لە مەنتیقەکەی بەس مانەوە نییە دەر ئەو دەڕوا بە تەواوەتی ئێران پاشەکشەی پێکرایە ئێ ئەوانەی ئێستا کە بڕیار بەدەستن لە سووریا هەموو لە پشت کوردن کورد هێزی هەیە ئەو هێزەی وەی کردی هەموو دنیا شەڕی بی لەسەری بڕوا بکەم بە ئێران و بە رووسیا و بە دەوڵەتانی عەرەبیش کورە کاکە ئوردن کە پنتاگۆنی ڕۆژهەڵاتی ناوەڕاستە پنتاگۆن بنکەیەکی ئەمریکیە تا سەر ئێسقان دژی تورکیا و ئوردن ئەوەی قەتەرە بۆ زانیاریتان سعودیا مسر ئێ ئەوانەش هەموو لەو بەرەیەنە. کورد وەزعی زۆر باشە، نازانم میدیای کوردی لۆ ئەوەندە بێ ئەخلاقن. من هاوڕێیان ئەو ماوەی بۆیە دێم زۆر قسە دەکەم، کورە کە دەبینم میدیای کوردی چ زەلکاوەکە، چ قێزەوەنیەکە، چ خەبەرێکی ژەهر بڵاو دەکاتەوە. ئەوە دیتت ئەمە گوتمان پارتیەکان شاسوار ئیسلامیەکان دەعمی ئەو قسانە ئێمە دەکەین، ئەوان نایکەن. لە کاتێکدا ئەوەی مە مەسلەیەکی ئەخلاقیە، بڕوا بکە من یعنی لە بۆم نییە دەشبینن. یەزانین چ زۆر کەس تۆمەت لە بۆ من دروست دەکا، من فێر بوومە هیچ قسەی نەکەن، لە تێپەڕینی ڕۆژگار یەک لە دوو یەک بە درۆزنیان دەردەینم، بە خەبەر بەو لایڤ بە پۆست. پێویست ناکە ڕوونکردنەوە بدەی ئەم سەر بەو ئەم سەر بەو، بەس ئەمن دامی ئەو حەرەکەی باکوور و ڕۆژئاوا بە هەموو توانامان دەکەین، بە هەموو توانە. لەبەر ئەوەی کاکە ئەمنا یعنی چ دەکەین لە ئەوروپای دانیشتینە دیفاعیان لێ دەکەین، کورە بابەوە خین دەڕژێنی وا لەو بەرەی جەنگە ئەو کچ و کوڕە، یعنی وەکو من و توونە دەچی خین دەڕژێنی لە پێناوی کورد و کوردستانە، لە پێناوی ئازادی ئینسانیەتە. ئەمن دێم لێرت بەس دیفاعیان لێ دەکەم، بەس دێم ئەو تهمەت و ئەو وەزعەی هەیە درۆشیان لە بۆ ناکەم، بڕوا کۆزیان خراپ با باسم دەکرد، بەس وەزعیان لەو پەڕی باشیدایە، لە ئیرادە لە لووتکەدانە، لە نێودەوڵەتی لە لووتکەدانە، لە چەک و تفاق. کورە بابە کەرامەتی تورکیان شکاند، ئەو 25 ڕۆژە تورکیا کەرامەتی شکان لە جەپەی لە کۆبانی کەمتر نییە ئەوەی بەنداوی تشرین. بەداخەوە میدیای کوردی کەس گەورە ناکاتن. لەو وەختەی چەکی لە دەوڵەتی سووریا لە شەرع وەر یەک لە دوو یەک دەتەقێنەوە، بە لێشاو ئەو چەکە بە قورسەی دەدەنەوە، خەڵک نایبینی، گەورە ناکرێ، یعنی لە قازانجی خۆتی ئەوە ناکرێ. بەڕێزان بۆیە ئەو هات تورکیا هات ئۆجەلانی هینا، گوتی ئاها من بە ئۆجەلانی ئیسرائیلی دەگرم. ئۆجەلان چوو لەگەر ئیلهام ئەحمەدی قسەی کردووە نێودەوڵەتی. ئێستا پارتی تورکیا یەک لەو بەندانەی کەشی ئەوەیە کە بە ئیدارەی باشوش بڵێتە ئیسرائیل ها من ئەوانەم لەگەردایە، شاسوارم لەگەرە، سلادین بادینم لەگەرە، مەسرور بارزانیم لەگەرە. ئەو خاڵەی کەش هەیە کە ئەوە سەری کوردی باشوور، سەری باشوور دەخوا، سەری مەسعود بارزانی دەخوا. بەرەی تورکیا هاوڕێ من لە بۆ مجامەلەم نییە، مەحاڵە، مەحاڵە، مەحاڵە لە بەرامبەر بەرەی ئیسرائیل و ئەمریکا بباتەوە. یان دەبی ئەردۆغان تەسلیمی بە ئیرادەی وان بی کە مەحاڵە، دەرچوونی قوتار نییە. یعنی تورکیای ئەمڕۆ ئێرانی سبەیە، ئەوە دڵنیا بن. هاوکێشەی لەبەرەی ڕێڕەوی داود، ڕێڕەوی داودی ئیوان وا دەخوازی و تورکیا ئەو هێزە نییە و بوویتە لەمپەر تەحەدایان دەکات، بۆیە لوتی دەشێنن کاکە، لوتی دەشێنن. کورە ئەوانە ڕووسیاوە ئیش لەسەر تێکشکانی ڕووسیا دەکەن، تو چی ئەردۆغان، یعنی ڕاستە ئەوەیە. بۆیە هەموو پەیامدانە لە مەعبەین یەکتری. بەرەی ئەو بەرەی باشوور لێی نزیکە بەرەی تورکیا، ئەو بەرەیە دۆڕاوە زوو درەنگ دەست لە بۆ کاتی زۆر قێزەوەن دەبەن. بەرەی ڕۆژئاوا تا خاوەنی ئەو ئیرادە بی، ئەو ئیرادە چەک شەڕ بکە، ئەوروپا یعنی کریستاڵن، کریستاڵ ئەوانە کاکە ئەوەی ئەوان دانەوێ هەسەدە شەڕ دەکە. ئێ بەس کوردیش استفادە دەکە، دنیاش وایە، کوردیش وایە، ئەو منطقەی خۆی پاراستیە. شەهید دەبی، قوربانی دەبی، ئێ پێکومان وایە ئەدێگەوان لەگەر نەبی دەهەندە شەهید دەبی، دەهەندە زوڵمن لەسەر دەگرێتن. بۆیە پەیامەکان کوردە، هەموو شەڕ لەسەر کوردە. ئەگەنا باخچەلیەک دژمنی سەرسەختی پلەیەکی کوردە دێتن دەرێ دەبی ئۆجەلان بێتە ناو ئەوە حقوقی کورد بدرێ. ترسی هەرە گەورە ئەوەیە ئەلەو شەڕەی نێوان تورکیا و ئیسرائیل و ئەمریکا کورد هەڵە بکە، هەسەدە قەندیل، من دڵنیام هەڵەش ناکەن، بەڵام ترس هەیە. تورکیا دەیەوێت ئەو بەرەیە قەپات کە کە بۆ یعنی ڕەنگی ئەنگوش بڵێم کاکە وەڵا ئەوانە پشت لە کورد دەکەن، ئێ بێگومان ڕەنگ بی، بەڵام تا هەسەدە خاوەن ئەو ئیرادە بی، تا ڕێڕەوی داود کە بەو منطقەدا دێ کاکە، بەو منطقەدا دێ، چێ دەیپارێزی؟ وەکو گوتمە بەدیلیان نییە، بەدیلی هەسەدە نییە، خاوەن ئەو ئیرادە بی. ئەنە کەسە هەیە، ئەنە کەسە هەیە، پارتی هەیە، ئێ کاکە ئەوان پارتی و هەنە کەسە و پێش دیتیان خاوەن چ هێزەکەن، بۆیە بەدیلیان نییە. هاوڕێیان بۆ زانیارت یەکێک لەو شتانەی جموجۆڵانەی پارتی دەیکات، مەسعود بارزانی دلی خۆشە و نازانم یعنی وا پیشان دەدا کە ئەگە سەیریان بکەی پارتی وا پیشان دەدا خۆ وەزعی باشە، وەزعی کورد باشە، وەزعی خۆی باشە. وەڵای وەزع زۆر خراپە مەسعود، دەزانی لۆ لەبەرەی تو یەک لەو بەرەی دوو ئەوەندە بچێ بەرەی تورکیا تەقڵەت پێ لێدەن. ئەوەی ئەتووی کردە سەرۆکی هەرێم و منداڵەکانتی لەوێ دانای ئەمریکا و ئیسرائیل و ئەوروپانە. هەر زۆر بە بەسیتی، هەر زۆر بە بەسیتی تەسلیمی هەسەدە دەکەن. ئەو باشوورەش ئەوە ئەمن و ئێوەینە. مەسعود وا بکە ڕۆژئاوا دەینە ناو باشوور. مووسڵ دەینە ناو باشوور، ناو ڕۆژئاوا. خەتەکە وا دەخوازی کاکە خەریتەی مەنتیقە دەگۆڕێ. بەرەی تورکیا بەرەیەکی دۆڕاو. تورکیا انهیاری کردیە، بێتاقەتە، نازانی چ بکاتن. وەزعی زۆر شڕە. کەسی میدیای کوردی وا پیشان دەدا هەسەدە وەزعی خراپە. پێ خۆشی دەرێ نیشتیمان پەروەر. ئێ کاک چی خۆم یعنی هەموو دنیا وا دیفاع لێک ئەوانەی زلهێزن ئەوانەی ئەوەشن دژی پارتی. ئێ باشە یعنی پارتی هەستا چییە وەڵا بەوەش گوایە وەزعی زۆر باشە. ئەنا کەسە دەستەوە ئەوە ها دڵی خۆشی مەسعودی چییە؟ ئەنا کەسە دەستە ئەوەی ڕۆژ ئاوا تورکیا تەسلیمی وی دەکات. کورە بابا ئەمریکیەکان لە 2014 یەکەم جار دەعمی ئەنا کەسەیان کرد. ئەمریکا تورکیا ئەوانە بەس لێیان دەرکرد ئەو هێزە فشۆڵە نین. بۆیە مەسعود بارزانی خەمی برێم خۆشی لەوە دانایە کە ئەنا کەسە دەستەوە عەفری ئەوە قامشلی و ئەوانە و ئەو ئیدارەیە تورکیا دەی ڕوخێنی ئەوە دەی ئەو خەیاڵە دەرکە مەسعود. یعنی ئەگەر عاقڵ نەبی بڕوام پێ بکە، یعنی ئەوم بە ڕاشکاوی بڵێم ئەگەر ئەو گەمەیە بەردەوام پێ بکەن لەگە تورکیا بە خۆشتان دەڕۆن، لەبەر ئەوەی دەکەونە سەنگەری دژی ئەوە. هاوڕێیان دوێنێ گەورەترین میدیای ئیسرائیلی بە ئاشکرا دەڵێت و میدیای تورکیش ئەو خەڵکانی تورکی دەزان دەڵێن باسەکە ئەڵێن شەڕێکی گەورە هەیە لە مەعبەنی ئەو دوو دەوڵەتە، ئەوەندە نمایە پێکدادان بکرێ ئەوە زۆرە. من باسم کرد وتم ئەو خۆپیشاندانەی بیلالی کوڕی ئەردۆغان زۆر باش بوو لۆ کورد. یعنی ئیسرائیل کاکە لە بیری ناچی بە قوربان ئەلەو وەختەی ئەو لەو شەڕەدایە ئەتو دەچی مەسەن دەیان هەزار کەسی زدی ئیسرائیل دەجولێنیەوە کە خەڵک خۆی لەبەر لا دەدا، ئەتو دەچی ئیستفزازی دەکەی، ئەتو دەچی ئەزیەتی دەدەی، پارتی دەچی فازل میرانی پارتی یادی قاسم سلێمانی دەکاتەوە. ئەوان هەموو لە نانی گەرم لۆتان دەکرد. کورە بە 50 خەتی خەڵک تەرجمەی ئەو شتانە دەکا و دەکرێ. وەزانن ئەو خەبەرانە ئەو جموجۆڵانەی پارتی لە هەولێرێ دەیکاتن هەروە بەسیتە وانە دەست یادی قاسم سلێمانی دەکاتەوە، یادی مەزن لەگەی مەسرور دەستە تورکیا لۆ ئیستفزازی ئیسرائیل. چونکە وەکو گوتم شەڕەکی ئەوە بڕۆ میدیای تورکی میدیای ئیسرائیلی کە دوێنێ ئەمە داماننا ئەڵێ بەرەو شەڕ دەڕوە کە وەکو واشنگتن پۆستی ئەوەیە ململانێ ئەو دووە و پێکدا دەدەن پێکدا دەدەن. و ئێستا وەکو گوتم بەر لەوەی بێم وەزارەی خارجی تورکیا ئیسرائیل داوا دەکە دەرێ حدودێک دەبی لە بۆ تورکیا لەسەر ئەو هێرشانەی سەر کوردا بندرێ و تورکیا انهیاری کردیە لە شەڕ، لەوەی کە غەرب لە پشتی ڕاناوەست، لەوەی کە چەک و تفاق دەدەنە هەسەدە، لەوەی کە تەسکیەی هەسەدە دەکرێت، لەوەی کە جۆلانی لێ دەست دەرچوو ئەو کارتەی ئەو بوو. چاوی تێک چۆ تێک تورکیا بەرەو شپرزەیەکی زۆر دەڕواتن. بۆیە دێ شاسوارت پێ پیشاندە وەزارەی خارجی تورکی ئەو خەبەرەی بڵاو کردەوە، شاسوار بڵاوی نەکردەوە لە شەرما، لە شەرما ئەوە دەریشی خست هاوڕێیان کە ئەو تەزویراتانەی کرا. ئەوەی کە ئێمە دەمانگۆ لەسەر ڕۆژ ئاوا هەمووی ڕاستە، لەبەرەوەی ئیرادەی خۆی نییە شاسوار ئاوا دەیسوڕێنن. یەک قسەی کۆت ئەوەش بکەم، نەوەی نوێ ئەو هەموو بەرپرس و کادیر و ئەوەیە یەکێکیان ناوێرن دیفاع لە ڕۆژئاوا بکەن، یەکێکیان ناوێرن ڕەخنەیەک سەرنجێک بکەن. تخوا فەرقین گۆ کۆیلەکانی پارتی و یەکێتی چییە؟ ئێ باشە لۆ ناپرسن، لۆیە بۆمان نییە حەقمان نییە دیفاع لە ڕۆژئاوا بکەین بە نمونە؟ چۆن دەکرێت یەکێک بە تاقتە لەسەری لۆ خوارێ بڕیار دەداتن؟ کورە بابە لە هەموو شوێنێک ئەو پاڤل یەکێتیش پاڤل کوشتیت، کورە بەس بەلای کەم لە پاڤلی مثلا ناوێکی سعدی پیرە چارجا قسە دەکە، کورە خۆ لە شاسوار یەک کەس نییە بوێری برێ لەل باشە ئۆپۆزیسیۆنەوە، یعنی بێت دەسەڵات دەبیت چ بیت. بەهەرحاڵ هاوڕێیان وەزعەکان لۆ کورد زۆر باشە. هەموو ئەو میدیاکە پارتی ئەوەندە شپرزەیە، بڕۆ میدیای پارتی داخوازی ئەنەکەسە ڕێک لە داخوازی تورکیا دەچی. سەرۆک قادریشیان هیناوە خەت کەی وەزعی خراپی پارتی دەیهینی بەس ئیستفزازی خۆشی پێ دەکات. هەموو تەحلیلاتی سەرۆی بیرتانە گوتی نەوشیروان کۆتایی بە ژیانی سیاسی هات. وەڵا کاکە نەوشیروان ئەگە خەتای خۆی نەبووە هیچ سەرکردەیەک بە ئاستی ئەو خۆشەویست نەبوو و بە 36 سەعات شکایەتەکەی کشاندەوە، پێکشاندنەوە بە هەڵمەتێکی ڕاگەیاندنی مەردانەی کرد لە کەی پێیان کشاندەوە. بە نمونە گوتی وەڵایی ئەگەر تورکیا هجوم بکە کورد وێران برێم ئەوە دەبی. تورکیا پارچە پارچە دەبی. وەڵا مەسعودی سەرۆکی سەتا نیوەی زیاتری دۆڕاند. ئێستا ئەو قسەی سەرۆ دەڵێ کە ئەگەر تورکیا هجوم بکە با لە هجومی سەر کۆبانی بکە، ئێستا تورکیا پارچە پارچە دەبی. ئێستا ئەمە دەڵێن، ئەو جملەیە دەڵێن تورکیای ئەمڕۆ ئێرانی سبەیە. باشە و ئەنەکەسا کە مەسعود دڵی خۆشە بە ئەنەکەسەی دەستەوە ڕۆژئاوا، ئەوە دەبی لە خەیاڵ دابنێ، خەونی عوشترە، لەبەر ئەوەی ئەنەکەسە هێز نییە، ئیرادە نییە و ئەزمموی فشۆڵی دەرکردیە و پرۆژەی تورکی لە سووریا دەبی فەشەل پێ بهێنرێتەوە، ئەللا ئەردۆغان بستە بن پێی ئەمریکا و ئیسرائیل و ئەوروپا. بۆیە ئەوەی لە میدیای کوردی باز دەکەن لە تەمجیدکردنی هەوڵدان لەوەی کە پرۆژەی تورکی، تورکیا دۆڕاوە لە مەنتیقەکەی. کاکە ئیشی تو وەکو میدیا ئەوەیە ئەو وێنە ڕاستەی بگۆزیەوە، ئەتۆ کورد دەی ئەو پەرەگرافە وەردەگری کە لە قازانجی میلەتەکەتا، نەک دەی خراپترین پەرەگراف دێن دەیهێنن بڵاو دەکەنەوە دەرخواردی ئەو خەڵکەت. تۆ میدیا هەر ئەوەندەت پێ دەکرێ، کەچی ئەو لە سەفی خیانەتی. فەرقی تو ئەو میدیایی خەبەرەکان بە دیزاینی تورکیا دادەڕێژی چییە لەگەر جاشەک ناپاکێک دەچی لە پێشەوە ئێستاکە لەگەر ئەو شەڕڤانانە بە شەڕ دێ، ئەو جاشانەی دژی پێشمەرگە دەوەستێ، یەک سەنگەرە. هاوڕێیان هەرویستم ئەوەتان پێ بڵێم، من لەو ماوەی active دەبم، ئەوەندەی کاتم هەبی، خوڵقم هەبی، خەبەر هەبی، دێن بەس لە بۆ ویژدانیەتی خۆشمانەوە دەکەین. بڕوا بکە ئەوەندە منەتشم بەو برادرانەی ئاپۆچی نییە، لۆ مەبدەئی خۆمە دەیکەم، لۆ نیشتیمانەکەمە و دەزانم لە کاتێکی چارەنووسازان ئیشمەیە، ئیشیمەیە دەمی ئەو حرەکەی بکەین کەوان بە ڕووبار خوێن دەڕژێن. کور بابا 11,000 شەهیدی دایە، ئەمن نێم لەسەری نەبم، ئەمن پێ زەقە دەستمە دەرێ لەو سویدە سەرما و سۆڵەی بە پەلەپەل خۆم دێخمەوە ژۆرێ. خەڵک بە نمونە کەس ئامادەنی دوو دەقە لەو معاشەکەی خۆی بسە سەزادەی. ئەو شەرڤانە لەسەر ئەوەی مقاومەت دەکا 25 ڕۆژە گەورەترین دژمنی کوردی کەرامەت شکاندیە، هەیبەتی بردیە. نێم لێرە نەبمە مینبەرێک لە مینبەرەکانی ڕاگەیاندنی قیمەی بێخلاقی ئەگەر هەمومان پشتگیری لە شەرڤانان نەکەین، پشتگیری لە هەسەدە نەکەین، تا ئەو شوێنەی هەڵە ناکەن، لەو شوێنەش ڕەخنە بوو ئەوە دەکەین. هاوڕێیان سوپاستان دەکەم بە ئەو کاتێ لەگە منتان سەرف کرد. هەرویستم ئەوە بدەم وەزعی کورد باشە، وەزعی تورکیا خراپە. لەبیرتان نەچی ها، تورکیا ئێرانی ئایندەیە. کاتە.